داری شهیدانوش مارێک لە لێپرسانی حکومی و حزبی پەردە لە سەروێنەی هەر سێ شەهیدی فەرماندە ئەمیر شێرکۆ شوانی و لیوا حوسێن منسور و نەقیب سۆران لادراو چەندین وتار و شاعر پێشکەش کران کە گوزارشتیان لە قارەمانێتی شەهیدان و بەرخودانی هێزی پێشمەرگە دەکرد. لە ڕێوڕەسمێکی شایستەدا و بە ئامادەبوونی کەسوکاری سەربەرزی شەهیدان و ژمارێک لە لێپرسراوانی حکومی و حیزبی پەردە لە سەر وێنەی هەر سێ شەهیدی فەرماندە ئەمیر شێرکۆ شوانی و لیوا حوسێن منسور و نەقیب سۆران لە دەروازەی نەحی تەقتەق لادرا. لای خۆشیانەوە لێپرساوی مەڵبەندی کۆی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند ئەو ئازادی ئێستا بەرقەرارە لە سای ئەو شەهیدانەیە کە بە گیانی خۆیان پارێزگاریان لە کوردستان کردووە. ئەو دەمەی کە پێش ئەوەی شەڕی داعش بقەومێت یەکێتی نیشتیمانی کوردستان زۆر بەرچاوی ڕوون بوو و بەڵگەشمان بە ئەوە هەیە کە دەیزانی داعش مەترسیدارە و ئەوە بەڵگەکەشمان ئەوەیە کە لە ڕۆژنامەی چاودێر ئەوە بە ئاشکرا باسکراوە. ڕەنگە لایەنەکانی دیکە دەرچیان بەوە نەکرد بێ، بەڵام یەکێتی نیشتیمانی کوردستان بەرچاوی ڕوون بوو، ئەو ڕاستەی خستە ڕوو و دەریش کەوت و چەند قارەمانی شینواند و چەند ئازایەتی شینواند و چەند سیاسەتەکەشی بە ڕاست و دروستی هینایە پێش. پەردە لەسەر وێنەی ئەو سێ شەهیدە قارەمانە لادرا، ئەمە یادکردنەوەیەکی کەمە بۆ ئەو شەهیدانە، چونکو هەرچی شتێک بۆ شەهید و بۆ بنەماڵی شەهید بکرێ بارتەقای ئەو قارەمانی و ئەو لە خۆبوردەی و ئەو دەستکەوتانی کەوان بۆ گەلەکەمانیان بەدەستێناوە ئەو شتانە تاویز ناکرێتەوە. لا بەشێکی دیکەی ڕێوڕەسمەکە چەندین وتار و شەعر و پەخشان خوێندرانەوە کە گوزارشتیان لە قارەمانەتی شەهیدان و بەرخودانی هێزی پێشمەرگە دەکرد کە دژ بە تاریکپەرستان دەجەنگن و چەندین داستانیان تۆمار کردووە و بوونەتە قەڵغان بۆ پاراستنی خاچی کوردستان. هاوکات کەسوکاری شەهیدان ڕایانگەیاند درێژە پێدەری ڕێبازە پیرۆزەکەی شەهیدان بن. من وەکو خێزانی شەهید سۆران سەربەرزم بە شەهیدبوونی هاوسەرەکەم و بە وفادم لە خاک کوردستان بەردەوام دەبین لەسەر ڕێبازەکەی و هیوادارین هاوڕێک لە کەسوکاری شەهیدان بدرێتەوە دەستخۆشتان لێ دەکەین و بۆ ئەو مەراسیمەوە. وەکو بنەماڵە شەهید سۆران بەڵێ دێنەوە ڕێبازی کاک سۆرانبەر نادەین و بەڵێن دوپات دەکەین هەتا دڵ دڵۆپی خێرن شەهیدمان ئێمە خێنی خۆمان بەخشین و خاک و نیشیمانە. زۆر پێخۆشحاڵە بەشداریمان کە بە کۆمەڵێک سرود ئەمە ڕۆژگارە ئەمە ڕۆژگارە خەوتوو بین ئەو شەهیدان لە ڕێگای ما، لە ڕێگای کوردستان، لە ڕێگای سەربەزی شەرەف و کەرامەتی ما جانی خۆیان بخت. پێشمەرگە قەڵغانی پاراستنی ئاشتی و ئارامی بەنەبەردی و سووربوون لەسەر ڕێبازەکەی سەلماندی تاکە هێزی تۆکمە و جێی متمانەی تەواوی جیهانە. مێژووی پرشانازی یەکێتی نیشتیمانی کوردستان لەوەدایە کە فەرماندەکانی بە درێژایی مێژوو خوێنی خۆیان کردوە قەڵغان بۆ گەل و نیشتیمانەکەیان. لێرانە نەحی تەقتەق وەکو سەرجەم شار و شارۆچکانی تری هەرێمی کوردستان پەردە لەسەر وێنەی سێ شەهیدی تری فەرماندەی یەکێتی نیشتیمانی کوردستان لادرا لە نەحی تەقتەقەوە. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک.